لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. برزان خوش حالي لواني سطو حفتاويك لوانا كان تفسير قرآن بيروز بيم وخزمتان بما بس رزامن دي خواهي قول وهوادان بيوي آزي السودي ليوبينا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. بەڵێ خۆشەویستان، هەر لە درێژەی ئاتەکانی الطلاق خی گەورە سوبحانەهو وتەعالا لەو ئاتە پیرۆزەشدا دەفەرمی کاتێکەوە ئافرەتتان تەلاقدا فەبەلەغنە ئەجەلەهن کەواتە گەیشتە حەدی ئەوەی کەوا عیدەکەی تەواوی کەواتە باز لەو تەلاقە دەکاتن کەوا ڕەجعیە و مەجاری تێدایە کەواتە سێیەم نییە ئەوجا یەکەمە یان دووەمە فەبەلەغنە ئەجەلەهن خەریک بوو ئەجەل و عیدەکەی تەواوی لەو حاڵەتەی ئەخیر فرسەتە فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف يتر بتساكا بيانجرنو خوتان يان بتساكا دستيان لبربدن ولا تمسكوهن ضرارا لتعتدوا بهنيتي لخوتان وميجرن تاوكو زرري بيبغينو لنتيجة تعدابكن ومن يفعل ذلك فقد ظلم نفسه هر كسي اشتوابك أو ظلم لنفسه خوي كرديا ولا تتخذوا آيات الله هزوا وآتكاني خوا سبحانه وتعالى مكان جيجاي أو كوا قال تيبيبكن واذكروا نعمة الله عليكم ويادي أوبكن أو نعمتان خواي قول لسرتان وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به أو وهروها لنا ونعمة كان خواي قول أو كتابه أو حكمتي كلبوتا إنداب زاندية كوا يعظكم به كوا دبت ما أو كوا أموجاري تامبكا واتقوا الله واعلموا أن الله بكل شيء عن تقوى خوابكن وبزانا بالتأكيد خواي قولي بها مشتاق أقداره. بلا خوش يستان أو بكورتي آتك تلير دا باز لو إذا كوا إذا طلقتم النساء وكتمان أو طلاقي كوا رجعية وكتمان يكم يان دوام كاتك كوا بياوك خزانكي طلاق داداتن يتر حتى وكو عدي تواودبي أو سي حيزي كباس ما كل سرتي آتكان طلاق حتى وكو أو سي حيزة تواودبي مجالی تێدا هەتا تەواو نەبووە ئەگەر بیجێڕیتەوە دەیجێڕیتەوە تەلاقێکی دەڕوە ئەگەر تەلاقی دووەم بوو طبعاً عینی لە خلالی ئەو سێ حەیزە دەکرێ بیجێڕیتەوە دوو تەڵقەی دەڕوە ئیتر باز لەو دوو تەڵقەی دەکات یەکەم و دووەم کەوا پێ دەگوتێت تەلاقی ڕەجعی و مەجاری گەڕانەوەی تێدا دەفەرمی ئەگەر خێزانتان تەلاقدا فەبەلەغنە ئەجەلەهن لا فەبەلەغنە ئەجەلەهن زانایان بە دوو شێوە لێکیان دێت و زۆربەی زانایان دەڵێن فەبەلەغنە ئەجەلەهن یعنی فقاربت أن تبلغ الأجل قاربت واتا خريق بو عدكي توابي قال لبروي لدواي أو هذا خوازيك وهاي إليك بدينوه لبروي كعدي توابو مزال جيران وينية عدي توابو مزال جيران وينية كواتا فبلغنا أجلهن أي قاربت أن تبلغ أجلها كواتا كخزانكي طلاق دا خريك عدكي توابو بآخر فرصتي تي ئەگەر بیجێڕیتەوە با بیجێڕتەوە ئەگەر نا با دەستی لێ بەربدا هەندێک دەزانان تریش دەفەرمون فەبەلەغنە ئەجەلەهن واتە سێ حەیزەکە تەواو بوو بەڵام پێش ئەوەی خۆی بشوە ئەو ئافرەتەکە لە حەیز تەواو بووە لەو بەینەش مەجالی جێڕانەوەی تێدا وەکو ڕێی ئیمامی ئەحمەد ڕەحمەتی خوای لێبی کەواتە لە بۆ نمونە ئەگەر ئافرەتێک لە دوای نوێژی بەیانی لە حەیزەکەی خاوێن بۆ حەیزی سێیەمی هەتا نێوڕانی هێشتا خۆی نەشوشتێ لەو بەینەی ئەگەر پیاوەکەی بیجێڕیتەوە لە بۆی هەیە لە ئاخر فرسەتە بیجێڕیتەوە
وەکو ڕێی ئیمام محمەد بۆ شێوەش لێکدرێتەوە. مهم کەواتە لەو سێ حەیزەی کە عیدەی ئافرەتەکەیە ئەگەر پیاوەکە بیجێڕتەوە بە تایبەتی لە کۆتاییدا ئەوە ئەخیر فرسەتە فەئەمسیکوهن بمعروف ئەو سەریحوهن بمعروف ئەوە بە چاکە بیانگرنە خۆتان کات کە دەیجێڕێەوە لە بۆی بیجێڕۆ کە بە معروف بی ئەوەی کەوا لە لای شەرعەوە معروفە ئەوەی لای عورفی خەڵکی بە چاکە حسابە ئەو پێ دەگوترێ معروف ئەوەی کەوا لە شەرعی خوا یەکەم جار ئەوەی کەوا لە عورفی خەڵکی بە چاکەیە نەک بە دوژمنداری بیجێڕێەوە ئەو سەریحوهن بمعروف یانەوە تا دەست لێبەر بدەن بمعروف عینی بە چاکە نەک بە دوژمنداری ولا تمسكوهن ضرارا لتعتدوا خی گەورە فەرمی لە خۆتانی مەگرن تاوەکو زەرەری پێ بگەینن لتعتدوا لامە کەلامی عاقبێ والله أعلم کەواتە بەو شێوەی لە خۆتانی مەگرن بەو شێوەی مەیژێڕنەوە تاوەکو زەرەری پێ بگەین لە نەتیجەدا عاقبەتەکەی ئەوەی کەوا تعدا بکەن طبعا وەک گوتمان کە بە تایبەتی لە جاهلیەت ئەوهایان دەکرد يعني كخواي جور تحديدي كربة الطلاق مرتان أو طلاقي كوا مزاري جيران ويتدا دو جارة زيادة النية تسيدا كركابرة خزان طلاق دا أو عدي كهيبو حتى خريج بدقات كوتاي دي جيراوة باشان ديسان طلاقي الداوة ديسان صاروا هذيك حتى عدك خريج كتاوت ديسان دي جيراوة ده بوز الشيوي أو آفرتي هذا قرد معلق بوو نەمێردی هەیە و نەمێردیشی هەیە کەواتە نەمێردی هەیە کەوا بیژێڕتەوە بۆ نیازێکەوە بە چاکەبی لەگەڵی نەبەڕەلاش دەکرد کە دەست لێبەر بداکەوە بچی لە خۆمی دێشکە بکاتەوە کەواتە بەو شێوەی مەیگرنەوە خۆتان تاوەکو زەرەری پێ بگەینن لە عاقبەتدا تعدا بکەنەنگۆ ومن يفعل ذلك فقد ظلم نفسه هەر کەسێک وا بکە واتە بەو شێوەی خێزانەکەی بگریتەوە خۆی تاوەکو لە نەتیجەدا زەرەری پێ بگەینی خی گەورە فقط ظلم نفسه نافەرمی زوڵمی لەو ئافرەتەی کرد ئەگەر چی ظاهرەن زوڵمە لەو ئافرەتەی دەکا بەڵام لە نەتیجەدا زوڵمە لە خۆی دەکا زوڵمە لە خۆی دەکا کەواتە بەڕاستی ئەوە قاعیدەیەکی زۆر مهمە لە قورئانی پیرۆز ئەگەر ملاحەزە بکەی لێرە و لە چەندین جێگای دیکە موسا عەلەیهی سڵات وەسەلام وەکو چەند جارێک باسمان کردێ لە سوورەتی ئەلقەسەس کە خی گەورە دەژێڕێتەوە کاتێکەوە ئەو پیاوەی کە تەعەدا لێ کەشکە دەکرد کاتێکەوە چووە بەینان و ئیتر بۆ کسەچی لە کەسە تەعەداکەرەکەدا تاوەکو وای لێ بکە تەعەدا و زوڵم نەکاتن ئیتر لە نەتیجەدا کوشتی کە کوشتی طبعا موسا عەلەیهی سڵات وسەلام مەبەستی کوشتن نەبوو پاشانش پەشیمان بۆ دوعا دەکاتن ظەلەمت نەفسی فەغفر لی دەڵێ خوا زوڵم نەفس خۆم کرد مع العلم ظاهرەن زوڵمەکەی لە مقابلەکەی بوو کەواتە لێرەدا ئەوەی کە زوڵم لە کەسێک دەکا زوڵم لە نەفسی خۆی دەکا بەڵێ ظاهرەن زوڵمەکە لەوی کرایە بەڵام ئێستا ئەو پیاوەی کەوا خێزانەکەی گرتیتەوە خۆی تاوەکو زەرەری پێ بگەینی لە نەتیجەدا تەعەدای لێ دەکاتن ئیتر ئەوە زوڵمەکە لە ئافرەتەکەی دەکا بەڵام لە نەتیجەدا زوڵمە لە نەفسی خۆی دەکا لەبەر چی زوڵمە لە نەفسی خۆی هەر گوناحێک کە ئینسان دەیکا هەر گوناحێک کە دەیکا زوڵم یان غەیری زوڵم ئەوە زوڵمە لە نەفسی خۆی لەبەر ئەوەی ئەو نەفسەی خۆی معڕەز دەکا لە بۆ ئەوەی کەوا ڕوبەڕووی عەزابی خی گەورە ببیتەوە کەوا هیچ کەسێکیش بەرگەی ناگری خوا پەناماندا ئەو کەسێک کە زوڵم دەکا ئەگەر بیزانی بە چاڕوانی دەکا وەڵڵاهی جورئەت ناکا زوڵم بکە بەڵام کە زوڵمی کرد با باش بزانی زوڵمەکە لە نەفسی خۆی دەکا عاقبەت بە خۆی نەتیجەی ئەو زوڵمە وەردەگریتەوە ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا ئەجا خی گەورە فەرمی ئاەتەکانی خوا سوبحانه وتعالى بەو شێوەیە تەعاملی لەگەڵ مەکەن کە ببتە جێگای ئیستهزا و گاڵتەجاری ئاەتەکانی خی گەورە بە گاڵتەجاری وەرمەگرن کەواتە خی گەورە سوبحانه وتعالى ئەو هایدانە بابڕین لەو بابەتەی بە تایبەتی لە مەسئلەی تەلاق لە مەسئلەی تەلاق بەوەی کەوە پیاوێک کە ئافرەتەکەی تەلاقدا لە بۆی هەیە لە عیدەکەی بیجێڕیتەوە ئەسڵ وایە ئەگەر مەبەستت چاکە و خێرە بیجێڕەوە بەڵام نەک بە مەبەستی خراپەکردن بیجێڕێت تاکو زوڵمی لێ بکەی ئەوە وەرگرتنی ئاەتەکانی خی گەورەیە بە گاڵتەجاری وەالعیاذ بالله کەواتە لەو بابەتەی و لە هەر بابەتێشی تر لە بۆ نمونە لەو بابەتەی وەکو ئیمامی قورطوبی هینایەتەوە دەفەرمی لە موەطەئی مالک هاتیە أنه بلغه أن رجلا قال لابن عباس كواتا لموطي إمام مالك هاتدفن بيام قيش كوابياويك بابن عباس فرمو إني طلقت امرأتي 100 مرة فماذا ترى عليه طلقتي أمان خيزانكي خوم 100 زاران طلاق دا حكمي منتيا
فقال ابن عباس خۆی يقول لخۆی بابی ڕازی فرمووی طلقت منك بثلاث کەواتە ئەو ئافرەتە کە 200 جاران تەلاقدا بە 3 تەلاق لە تو کەوتیە 3 تەلاقە بخۆی و97 اتخذت بها آيات الله هزوا بە 3 تەلاق لە تو کەوتیە 97 تریان کە دەڵێ 100 جاران تەلاقمدایە ئەوە گاڵتەکردنە بە ئاەتەکانی خوای گەورە ئەوە گاڵتەکردنە بە ئاەتەکانی خوای گەورە کەواتە بەڕاستی ئەسڵ وایە مسلمان ئاەتەکانی خوای گەورە بەو پەڕی جدیەت وەربگری بەو پەڕی جدیەت وەربگری و بەو پەڕی جدیەت و احترام و تەعاملی لەگەڵ بکە بەڵام کەسێک گاڵتە بە ئاەتی خوای گەورە بکە وەالعیاذ بالله چ بە قەول چ بە فعل بەڕاستی ئەوە لە دین پێی دەردەچی لە دین پێی دەردەچی وەکو لە سوڕەتی ئەتەوبە خوای گەورە ڕوونی کردیتەوە واذكروا نعمة الله عليكم ئەو جا خوای گەورە دەفەرمی ئەو حاڵەتە تاوەکو ئینسان تێیدا تعەدانەکە ئینسان تاوەکو تعەدانەکە سنوور نەبەزێنی باسی نعمەتەکانی خوای گەورە بکەن بەسەر خۆتان تاوەکو شکرانەی بکەن نعمەت دیارە بە مفرد مضاف هاتێ نعمەت الله مفردی مضافە بە معنای جەمیع النعم هەموو ناز و نعمەتەکانی خوای گەورە سبحانه وتعالى لەسەرتان باسی بکەن تاوەکو شکرانەی بکەن وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به ئیتر ئەو هەروەها یادی ئەوە بکەن کە خوای گەورە چ نعمەتێکی گەورەی لە گەنگۆ کردێکەوە کتاب و حکمت بۆتان دابەزاندێ وما لێرە مایەکە مای مۆسوولێ ئیتر ناز و نعمەتەکانی خوای گەورە بەگشتی باز بکەن تاوەکو شکرانەی بکەن و بە تایبەتیش لە ناو نعمەتەکان دابەزاندنی قورئان و سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم دابەزاندنی قورئان و سنە کەواتە وەکو تەخصیص بعد عام لەبەرچی لأهمیەتیه لەبەر ئەهەمیەتی قەزەکەی کەواتە باز بکەن تاوەکو شکرانەی بکەن خوا چ نعمەتێکی زۆر لەگەڵ کردینەوە بە تایبەتی قورئان و سنەی لە بۆتان دابەزن طبعا حکمە بمعنای سنەتی پێغەمبەر دێ صلى الله عليه وسلم لبروي سنتي پیغمبر صلى الله عليه وسلم عيني وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى كواتا سنتي پیغمبر صلى الله عليه وسلم لا خوای گەورە وەکو نعمتێک بە مسلمانان بەخشرا پێویستە قەدر و قیمەتی بزانین کە دابەزاندنی قورئان و سنە دەبێتە مای ئەوەی کەوا یعظکم به تاوەکو ئامۆژگاریتان بکە بەرەو چاکەتان ببە بەرەو بەختەوەری دنیا و قیامەتتان ببە زاد فەرمی واتقوا الله تەقوای خوا بکەن یعنی تەماشا دەکەم ئەحکامە فقهیەکان کە خوای گەورە لە قورئانی پیرۆز باس دەکاتەوە باسی دەکات ڕەبتی دەکاتەوە بە قیەمی ئیمانی قیەمی ئیمانی بەڕاستی ئەوەی کەوا زامنی ئەوەیە کە دڵ و دەرونی هەر ئیماندارێک ملکەت بی لە بۆ فەرمانەکانی خوای گەورە حەلال و حەرامەکان و سنوورەکان جێبەجێ بکاتن ئەوەی کەوا چەندە تەقوای لە بۆ خوای گەورە هەیە سبحانه وتعالى چەندە لە خوا دەترسێ چەندە لە خوا دەترسێ لە ترسی خوا فەرمانەکان جێبەجێ بکە و لە ترسی خوا خۆی لە مەنهیاتەکان و قەدەغ کراوەکان بپارێزی واعلموا وبزانن أن الله بكل شيء عليم بزانن بالتأكيد الله سبحانه وتعالى بكل شيء عليم بهموش تيق آقاداره بهموش تيق آقاداره كواتا أو ظلمي كدتوبي كي تاق بزانه خوا سبحانه وتعالى آقاداره خوا دبيني دبيستي سبحانه وتعالى كدمو دستش عذاب لونانيري سنتي خواي قولوا سبحانه وتعالى كوات زلو شل دكا لبو بندكاني زلوي شل دكا تاوكو أولا أو كسا بشكو بخودا بيتوا توبة بكا استغفار بكا ليكم خطوة نايقري خواي قولوا سبحانه وتعالى بلام اگر هر بردوان بو أو بزانت زلوي لو شركرتو استدرازي دكا هر هنده بيقري هر هنده بيقري خواي قولوا أزار بري نادا سبحانه وتعالى كواتا بزانا خواي قولوا بهموش تيك آقادار كواتا إيمان ويقين بوي كخوا بهموش تيك آقادار الضامن لبو أوي كوا أتو سنور نبزيني تعدانكي ظلم نكي تكاني خواي قولوا والعياذ بالله باستهزاء والنقري أقر وات كرد أو براسي خلل هي لوي كوا خلل هي لعقيدكت كوا ديارة شكو قمانتي كخوا بي آقادار ياخد خلل هي لعقيدكت كشكو قمانت هي الروجك لبيشا خواي قولوا السزاو باداش داداتو خوا بنامن ده يتلا خواي قولوا بارينو بوشوي إيمان ما بخواي قولها بي سبحانه وتعالى
کە ببیتەمایی ئەوەی لە هەموو خراپەیەک بمانجێڕیتەوە و هەروەها هانمان بدا لە بۆ ئەنجامدانی هەموو چاکەیەک. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.